ئەو زستانە دوای تیرۆرکردنی لە جیرفانی دابوو تەنها هزار دیناری عراقی لەگەڵ ڕسمەکی دایکم و خۆی سێزدە ساڵ لەمەوبەر کاتێک ئێمە تەرمی سەردەشتی ئازیزمان ناشت لە ئاستی باڵای حکومی و حزبی و دەسەڵاتدارانی هەولێر بەڵێنیان بە ئێمە و بە خەڵکی کوردستاندا کە بکوژی سەردەشت ئاشکرا دادگایی بکرێن. بەڵام بەداخەوە لە ماوەی ئەو سێزدە ساڵە کە ئێمە بینیمان لە ئاستی باڵای دەسەڵاتی قەزایی دەستگای ئەمنی و بە هەموو ئیمکانیاتی ئەو دەسەڵاتە خراە ئامادە باشی بۆ ئەوەی بکوژی ڕاستەقینە لە بەرچاوی ئێمە و لە بەرچاوی خەڵکی کوردستان ون بکەن و هەر واشیان کرد لە ڕێگای هۆنینەوەی سیناریۆی گاڵتەجارانە بکوژی ڕاستەقینەیان لە بەرچاوی ئێمە ون کرد. سەردەشت لە بەردەم کۆلیژەکەی لە بەرچاوی دەیان پۆلیس و ئاسایش و دەستگای ئەمنی لە بەرچاوی سەدان لە خوێنکارانی زانکۆ لە بەرنامەیەکی پلان بۆ داڕێژرا و دەخرێتە ناو سەیارەیەکە و دەڕفێندرێ لە بەردەم کۆلیژەکەی. دوای ئەوە بە دەیان بازگەدا دەرباز دەکرێت و دەبرێتەوە شارێکی تر تەرمەکەی فڕێدەدرێ بۆیە دەتواندرا بە ئاسانی بکوژانی ڕاستەقینەی شەوی سەردەشت ئاشکرا و بدرێنە دادگا. بەڵام بەداخەوە دەسەڵات ئەوەی نەویست و نەیکرد. ئێمە دوای سێزدە ساڵ لە تیرۆری سەردەشتدا هەمان خواست و ویستی یەکەمین ڕۆژەکانی تیرۆری سەردەشت و پات دەکەینەوە. دەبێت بکوژانی سەردەشت و نەخشەوارەژەران و ئەوانەی تۆمەتی نەهاتیان بەرەو ڕووی سەردەشت کردەوە دوای تیرۆرکردنەکەی ئەوان ئاشکرا دادگایی بکەن. یەک زەڕە لە مافی خۆمان خۆش نابین و ئەو کەیسە لای ئێمە و لای سەرجەم خەڵکی کوردستان و لای ڕۆژنامە نووسان و لای ئازادی خوازانی دنیا کراوەیە و بە کراوەیی دەمێنێتەوە تا ئەو کاتەی داد و دادگایەکی سەربەخۆ بێلایەن لە کوردستان بوونی دەبێت. سەردەشت ڕاستی خوێنەرێکی زۆر باش بوو، هەر لە تەمەنی هەرزەکاری و گەنجیەوە و موعجبەتی زۆری ئەدەبیاتی ئینگلیزی بوو. ئێستا کە تەماشاکەین زۆرێک لە کتێبەکانی لە ئەدەبیاتی ئینگلیزی خوێندبێەوە، بۆیە ئەو خوێنەرێکی زۆر زۆر باش بوو. وەڵا کوردەکانیش ئەوەی من ئاگادار بم و کتێبەکانی کە تێیدایە بەشێکی زۆری کتێبەکانی بەختیار عەلی مەریوانی وریاقانە و ئۆرهان پامووک کە یەکێک بوو لە کتێبە وەرجێڕاوەکانی دەخوێندەوە. دوای دەمەوێت ئاماژە بە یەک شتی دیکە بکەم. سەردەشت لە ڕێگەی چەند وتارێکەوە کە ڕەخنەی لە دەسەڵاتی خێڵەکی بنەماڵەیی گرت لە کوردستانەوە، دواتر لە ڕێگەی دوو فیشەک لە ناودەمیا تیرۆریان کرد وەکو ئاماژەیەک بۆ بێدەنکردنی. دوایوی چەندین کتێبی لەسەر نووسراوە. ئێستا تەماشاکەین بەرجی یەکەمی و بەرجی دووەمی کتێبی سەردەشت عوسمان لە بەردەستی هەموو خوێنەراندا بە هەزاران وتاری لەسەر نووسراوە. لە ئایندێکی نزیکدا ڕۆژنامە نووسان و دەستگاکانی ڕاگەیاندن ئەوانەی بەرگری لە ماف و ئازادیەکانی خەڵک بەنیازن بەرجی یەکەم و دووەم و سێم و چوارەم و تا پێنجەمی کتێبەکەی سەردەشت کە دوای تیرۆرکردنی لەسەری نووسراوە بەچاپ بگێنن. ڕاستی ئەوەی جیاوازی سەردەشت لەگەڵ باقی ڕۆژنامە نووسانی دیکە و باقی کەسانی دیکە ئەوە بوو سەردەشت وازی لە
كلك كان هنابو سري معركه كد بهدف چونك ديزاني كوي سيستمي اولاتا كوي گندلي فسادي كوي همو او بوخلاتاني كا اولاتي ويران كد لسري معركانا بويا او دتو سيستمي خيلا چوبنا مالي و دا برخنو ولا رجينو سينكاني و زوبه وردي بهماني گوت كا او سيستم سيستم چي خيلا چيا لو رجي او سيستم و بهي او سيستم و خلچي كردستان بدام لفلاكتو لنهامتي بعد الجين و استادواي 13 سالة تيدوري سردش دا او بو سرزم خلچي كردستان روشن بيغا كا او سيستم لرغي او دسالات دارا دسالات چي مافيا گريا دسالات چي خيلا چيا دسالات چي فاسد و گندلا و جيغا هيت ساوران يگنيا خالي چي تر لا جعلازي كاني شي سردش دا او بو كبهيت شويق لرغاي نسينا كاني لرغاي بابا تورجي الراو كانو كار روشنامو كاني بروي با خوش خيال مبو بتاك سازي او كتسندين سالة خلط جان بيو سرقال كردوا باي سيزد سال لا تيروري سرج استابو سرزم خلطي كردستان بو زوروني خلطي كردستان حتى حزب سياسي و سياسي كانيش اواني كلناو دا صلاة اشتا روشن بيو كأم دا صلاة شايني تاك سازينيا بيوستا لرغاوا هل كشلتو و ناتواني لنو سيستمي سياسي لكردستان دا هيد زور تاكسازي قبول لاكا و سردش لرنو سينكاني او بروشني بيامو بسرزم خلچ كردستان غان راستي دواي تيرور كردني بشك لا كلو كاني كبكاري هنا لكاري روشنام نوسي بتايبد او ريكوردو او تزيلاني كاري روشنام نوسي بيدا كرت تا استعنا لايخو من تاراستو مانا و اوشيك فلولي فكساني كا لبو كاري جامع او اوشتانا بكاري هنا كوي او كلو فلتايبت كاني خويتي لقى كمبيوتر كي كإيشي لصدك نوسينا كاني خويتي دا بيتاوي بدا كرت بشد لو اشتانا من تا استا تاراستو او بلان زلو برگکانی راستی لبردائی که مباقم چون که بردوان توشی تا راده بورانه و توشی بورانه و دبن که زلکانیان دبینین ما توانی الگیرین بلان شتا تایبت کانی خوی من و تایبت کمپیتر اکی که کار روشنان و نوسکانی پیدا کرد لگو تزیلکانی یعنی او ریکوردانی که او کاتی 13 ساله و پیش کار روشنان و نوسی لرگه ریکورد او بو تا استاش کاسیت کانی کار روشنان و نوسی هر ماو او زیزدانه دوی تیرور کردنی لجیفانی دابو تنها 12,000 دیناری عراقی لگر رسمه چی دای کمو خوی لجیفانی دابو که جنازکان بومه هنوه زیزدانه که تا استاش هلا ایمه پاریز راوه 12,000 دیناری عراقی لگل وینه چی دای کمو باو کم لناو زیزدانه که بو لگل خوی لگل هوی کولی جکی بو بزانم او زیزدانه لب اوش کلیدی جوره که من بو او جوره که به یک رو تیده بون اوش کلیده که ایتی تا استاشر ما که هاتنو در چنار شیکه که یان لول دورفان لو ساتو که هاتنو گل جوی گرتیزا و که یان کرتاند کوتری خم هتا استاش هر گمیده کوری پرسی هموان تواو پرسکی من بردوامو هر جمیده داخی اوم لدل دایا داخی اوم لدل دایا نیگه یشتمی تاپی بلیم آگا دار با لم ولات اوی قلم چول چراو آورجی ده دبی زمان چکوی تیجی سر خورجیده ندازانم ندازانم نداش فرسم ندازانم نداش فرسم چه بون داباری نسری ایدی بو من وکو یکا بنیادم بون یا کم تیار بچی هاتم